ناوەندی وەرزش و لاوانی دەربەندیخان فێستیڤاڵێکی بۆ پیشاندانی توانای یاریزانانی 12 تیپی باسکەی فێرگەکانی دەربەندیخان ڕێخست. عادل پێشووتر یاریزانی تۆپی پێبووە. دەیەوێت کوڕەکانی وەک خۆی ببن بە یاریزان، بەڵام یاریزانی تۆپی باسکە ڕێنماییان دەکات بۆ ئەوەی هەڵەی یاریزانەکانی دیکە دووبارە نەکەنەوە. پێم خۆشە هەموو مناڵی شارەکەم ڕوو لە وەرزشکەن لە باتی ئەوی فەراغەکانیان هەبێ لە دەرەوە. باسی وەرزشم بۆ ئەکردن بەڕاستی چەند گرنگە. باسی ئەوم بۆ ئەکردن کاتێک تۆ هەڵەیەکەکەی کە مکورتیەکەی نابێ ئەو شتانی کە مامۆسا پێتەڵێ نابێ دووبارەیکەیتەوە. یعنی چی شتێکی باش پێڵێ لە بەرژەوەندی توێ، چی شتی باش ئەم فێرگەیە هەڵی گرشتە خراپەکانی فڕێدا. فێرخوازەکان لەسەر سێ بنەما سەرەکیەکەی وەرزش کە خۆشەویستی و گوێڕایەڵی و ڕێزە ڕادەهێنرێن. مامەسا ئەڵێ نابێشتی دەرەوە بخۆن ئەندۆمی وەکو ئەندۆمی و چربزی و ساردی، بەس ئەبێ پسکیت بخۆن. مامەسا ئەڵێ زوو بخەون، درەنگ مەخەون. مامەسا ئەڵێ موبایل زۆر بەکارمێرن و شتی خراپیش مەکەن لەگەڵ هاوڕێ و شتەکانتانە. فێری وەرزش بووم، ئەتوانم مەشق بکەم لەمەو دوا جاران نەمەتوانی مەشق بکەم. ئێستا توانم مەشق بکەم و ئاواتیشم ئەوەیە لە داهاتوو بم بە یاریزانێکی گەورە و بتوانم بچمە دەورەکانی هەرێمی کوردستان و دەوری عێراقیش. من لەوە تێکە خەریکی یاری باسکەم تۆپی باسکە، یا سوودی زۆرم لەوە دژبینی. سوودێکی باشی بۆ من هەبوو لە کێش خۆم کەمم کردووە بێش گەلوویکە بووم بە یاریزانێکی باش ئیسا لە ناویانە. تەمەنی فێرخوازەکان لە 5 ساڵ تاوەکو 16 ساڵن. ئەمەش ئەرکی ڕاهێنەرەکانی قورس کردووە. ئێمە وەکو تیپی نادی ینی باسکەی دەربەنیخان کە لێرە هەڵساویم بە ئامادەکردنی کۆمەڵێک مناڵ بۆ بەخێویانەکەین لە ڕووی ئاستی وەرزشی و هەم جەستەیەوە بۆ ئەوەی کە تەندروستیەکی باشیانە بێ و داهاتوویەکی ڕوونیانە بێ. و لێرە ئەم ئەرکێکی قورسە کە مامەسا و هاوکارەکان خەریکین. ئامانجی فێرگەکان و ناوەندی وەرزش و لاوانی دەربەندیخان دوورخستنەوەی منداڵان و لاوانە لە خۆڕەوشتی خراپ و تۆڕە کۆمەڵایەتیەکان کە هیچ سانسۆرێکیان لەسەر نییە. لە کاتێکا کە قوتابخانەکانی دوور بخرێنەوە لە تۆبڕە کۆمەڵایەتەکان لە هەندێک خۆی خراپ و خەریک بکرێن بە بەهرەو توانەکانی خۆیانەوە و بەهرەو توانەکانی خۆیان لێرە بەرجەستە بکەن و دوور کەونە لە هەندێک ئەو فەزای خراپەی کە لە تۆڕە کۆمەڵایەتەکەدا هەیە. لە دەربەندیخان 5 فێرگە هەیە: فێرگەی تۆپی پێ، تۆپی باسکە و بالە و تۆپی دەست، لەگەڵ تۆپی سەرمێز. نزیکەی 500 فێرخواز لە فێرگەکاندا ڕۆژانە سەرقاڵی مەشق و ڕاهێنانن. هەڵۆ محەممەد ڕووداو، دەربەندیخان.